سەرکردە و پێشەواکان بە تایبەت لێ پێچینەوەی تایبەتی خۆیان هەیە لای خوای گەورە میهرەبان سوبحانەهو و تەعالە. یوشیکو ڕەجول ئەن یەتەمەنا ئەنەه خەڕە من الثوریا وەلەم یەلی من ئەمری الناسی شەیئە. ڕۆژێکدا دێت لە قیامەتا ساتێکی وا دێتە پێشی ئەو کەسەی کە لە دنیای بەرپرسیارەتێکی لە ئەستۆ گرتووە، خۆزگە دەخوازێ و ئاواتی ئەوەیە کە لە دنیایە بە پرچ هەڵواسرایە، بەڵام ئەم بەرپرسیارەتەی لە ئەستۆ نەگرتایە. ویل للأمراء أي هاوار بحالي سركر دكار. ويل للعرفاء ويل للوزراء ويل للأمناء أي هاوار بحالي بيشواكان قوركان سركر دكان وزير دزرويشت وكان. ليتمنين أقوام يوم القيامة أن ذوائبهم كانت معلقة کەسانێک ئاوات دەخوازن لە قیامەدا بە پرچی سەر هەڵواسرایان بە ئاسمانەوە و لەرە لەریان بەهاتایە، بەڵام ئەم بەرپرسیارەتیان لەسەر زەویدا نەگرتایەتە دەست. کێ؟ وەزیر، ئەمیندار، عەریف، ڕەیس، ئەم چوارچینە هەمووی گەورەکانە، جۆرەها گەورە هەیە لە کۆمەڵگایە، دەستڕۆیشتوو هەیە. إنكم ستحرصون على الإمارة وإنها ستكون ندامة وحسرة يوم القيامة. هندي لا إيوا سورة بلا صلاة بدزقرتني ذا صلاة بلام دبيت الداخ وحسرة بشيماني بويل قيامة. بل برسيارتي أولها ملامة وثانيها ندامة وثالثها عذاب يوم القيامة. سرتاكي لو ما كردنا پۆستەکەی باش بەڕێوە نەبرد، خزمان گلەی لێکردن تۆ لێوە بیشی بۆ ئێمە نەکرد کاکە وڵای توێ خزمی مەسەر. ثانی هانەدامە پەشیمانی یەکە من باشە بۆ و کارم کرد بۆ ئەو لەو پۆستەیە بوو. وە ثالیثوها لە قیامەتە خزیون و نەدامە، سەرشۆڕی و ڕسوایی و پەشیمانیە بۆ خاوەنەکەی لە قیامەتە. ئیلا مەگەر هیچێ بە زۆر ئەو پۆستەی پێسپێر درابێ، چونکە لە ئیسلامە هەر کەسێ داوای هەر پۆستێ بکە نایدرێتی.